پاڵەوانەکەی عێراق ئامادەکاریەکانی دەست پێکرد بۆ هەردوو خولی عێراق و یانەکانی عەرەب تیپی بالەی یانەی پێشمەرگەی سلێمانی وەک پاڵەوانی وەرزی ڕابردووی خولی نایابی بالەی یانەکانی عێراق ئامادەکاریەکانی بە بەشداری زۆربەی یاریزانەکانی وەرزی ڕابردوو دەست پێ کردوتەوە و بۆ بەهێزکردنی پێکهاتەکەشی بۆندیان لەگەڵ چەند یاریزانێکی هەڵبژاردەی عێراق و لاوان ئیمزا کردووە. سەبارەت بە پێکهاتەیانی وەرزی پێشمەرگە بۆ ساڵی 2017-2018 گۆڕانکاریێکی کەم کراوە لە پێکهاتەکەدا ئەویش هێنانی دوو یاریزانی جیاواز لە ساڵی ڕابردوودا و هەروەها یاریزانێکی لاویش دێ جگە لەوەش بەپێی یەکێک لە بڕیارەکانی یەکێتی ناوەندی بالای عێراقی یاریزانێکی پیشەگەر لە ڕێزی پێکهاتەیانەکان یاریەکە ئەوەش لەوەیە ئێمە یانەی وەرزی پێشمەرگە لەگەڵ دەستەی کارجێرە یانە گفتوگۆمانە سەر کردو ئینشاءالله بڕیاری کۆتایی شەدرێ بۆ هێنانی ئەم یاریزانەش بێگومان هەموو وەرزشێک نەک بالە بۆ خۆ ئامادەکردن دوای ئامادەکردنی گشتی یاخود ئەعدادی عام کە دەچێتە قۆناغی ئامادەکردنی تایبەتیەوە واتە کردنەوەی زیاتر مەشق و ڕاهێنانەکاندا لەسەر حاڵەتی یاریەکاندا پێویستی بەوە هەیە بەڕاستی تۆ کەمپی مەشق و ڕاهێنانەکان ئەنجام بدەیت پێویستیت بەوە هەیەکەوە چەند یاریەکی دۆستانە ئەنجام بدەیت ئەنجامدانی یاریە دۆستانەکاندا ئەو بۆشایە خود ئەو کلێنەت بۆ دەخاتە ڕوو کەوە لە ڕیزی پێکهاتەکەی تۆدا هەیە. عەلی تەها کاپتنی یانەکە و یاریزانی هەڵبژاردەی عێراق بۆ پەیام باز لەوە دەکات کە زۆربەی خاڵە لاوازەکانی وەرزی ڕابردوویان چارەسەر کردووە و ئامانجی خۆشیان لە وەرزی ئەم ساڵ ئاشکرا دەکات. بەڵێ وەکو ئاشکرایە کە ئێمە ساڵی پارتوانیمان نازناوی خولی بژاردەی عێراق بەدەست بێنین و ئاستێکی باش پێشکەش بکەین بۆیە لەبەرەوەی بەرگری لەو نازناوە بکەین و بتوانین تیپێکی باشتر دروستکەین بۆ ئەم ساڵ بەختانە یانەی پێشمەرگە توانی تیپێکی بەهێزتر و یاریزانی باشتر بێنێتە ڕیزیانەکە ئەو خاڵە لاوازانەی کە پار هەمان بوو دیاریمان کرد ئەم ساڵ توانیمان تقریبا بۆ ڕێژەیەکی باش پڕی بکەینەوە و ئامانجیەکەمان ئەوەی خولی عێراق بتوانین دووبارە نازناوەکە بەدەست بێنین هەروەها خولی یانەکانی عەرەب و خولیانەکانی ئاسیا هەیە بتوانین ئاستێکی باش پێشکەش بکەین بەهۆی ئەوەی ئێمە ناوی یانەی پێشمەرگە یاخود ناوی پێشمەرگە هەڵەگرین لەو خولانەی دەرەوە. یاریزانە نوێیەکانی یانەکەش باز لە پێکهاتە و بێزی یانەی پێشمەرگەی سلێمانی دەکەن و ئاماژەش بەوە دەدەن ئەمساڵ یانەی پێشمەرگەی سلێمانی پێکهاتەیەکی جیاوازتری دەبێت لەبەرەوەی بەشداری دوو خولی گرنگ دەکات. استعدادات نادي البيشمركة لهذا الموسم الجديد موسم 2017-2018 ئەم ساڵ وەگیانەی پێشمەرگەی سلێمانی ماوەی دوو هەفتەیە دەستمان بە ئامادەکاریەکان کردووە بۆ وەرزی 2017 بۆ 2018 خولی نایابی بالەی یانەکانی عێراق. ئامادەکاریەکانمان لە ئاستێکی باشدایە بۆ کێبرگەکانی خولی نایابی عێراق و هەروەها لە ڕکەبەرەکانی پاڵەوانەتی یانەکانی وڵاتانی عەرەب کە بڕیارە لە وڵاتی تونس بەڕێوە بچێت. ئامانجی یانەی پێشمەرگەی سلێمانی لەم وەرزی ئەم ساڵ نازناوی خولی نایابی یانەکانی عێراق و هەروە لە پاڵەوانەتی یانەکانی عەرەبیش چاومان لەو نازناوەیە بۆ یەکەم جار. النادي البيشمركة في الدوري إن شاء الله ينافس على المراكز الأولى وإن شاء الله الأول وطموحنا أيضا في الأندية العربية تحقيق مراكز أولى إن شاء الله. دوای بڕیارەکەی یەکێتی بالەی عێراق هەریانەیەک دەتوانێت لە خولی عێراقدا یاریزانێکی پیشەگەر بێنێتە پێکهاتەکەیەوە بە پێی زانیاریەکانی پەیامیش یانەی پێشمەرگەی سلێمانی بەنیازە بۆند لەگەڵ یاریزانێکی پیشەگەری وڵاتی رووسیا ئیمزا بکات. هەردەڵا محەممەد کەناڵی ئاسمانی پەیام سلێمانی.